وەڵا چار وەرەقەی بە چار وەرەقەی دەکڕی 50 دلاری لەوان دەکا، 50 دلاریش ناکە لەوان. سێ نەفەر، سێ نەفەر، چار نەفەر، چار نەفەر عەرەسیات دەگرن. زان چێنە کاتێک چۆ گروپ، کاتێک چۆل دەبیتن تەمشا دەکەن، دەرفەتەکە دەقۆزنەوە، پارتیەکان دەبەن و دەڕۆن. ئەوانە گروپن؟ گروپن، ئەوە گروپن. بەرە گروپن. چۆن دەزانن گروپن؟ وەڵا هەی گروپن. ئەوە جارە گوتیان لە سارێک دەرچووە تەکسیە، لە لایەشکە سارەشکەیە دەکە دوومان تۆڕینە. واتە بە گروپ کارەکە بە گروپ کارەکە. گوتیانم کەیە کەیەکی لای کەرەچەیە دێتن دەی لە مامزاو قەتەویش ئەوێن دەرشی نێشتە گوتیان هەستە زادە ڕێس بیستەکەی کەڵک ڕادێتە هەولێر، لە گەڕەکەکانی هەولێر دزی. ئای ئەوڕۆ لە مامزای تەلەفۆنیان گوتیان ڕەعمان ئەو کەیە کە لە کەرەچە ڕادێتن ئیمەی عەمو دزیە. واتە لە مامزاوش ئەم ئا لە مامزا عەمو جێک لە دارەتیە، لە گەڕەشت کوردستان، لە عەسکەری، لە شادی، لە کەزەزانی جێ شەعبی هەمووی بەخۆی ئەو مارەزیان لەو مەتیخانە هەیە. ئەمە ئیشی هەموو ئیشە مقاولەتەکان ئەمە دەکەن لەو جادەی لە ڕێ گوێڕی نامە، هەر ئیشی نا هەولێری هەموو ئەمە دەکەن. ئەو مەتیقەی زیاتر ئەو مارەزیوانەی لێیە.